لە جوانی دەمی خونچە گوڵێکم ڕوانی هاوشێوەی دەمی ئەو یارم بەرجەستەیە لە قەهر و خەمی شەیدای شیلەی شەونمی منی مەست و ئابەستەیە لێوان لێو لە هاس کۆدێکی شاراوەیە وەک نیشان بەدەست ئەو خوڵقە پاراوەیە ئای لە سەردەمی ئەو چ جوان بەهارێکە کەمەر خەڵەمی دوور بم لەو ئازارێکە ئای لە سوراوی سحری ئەو گردە لێوە بە چەشنەگاهی بەحری شاجوانی شێوە بە چەشنەگاهی بەحری شاجوانی شێوە ئاکۆ شارۆشی